بەهۆی قەرزێکی زۆریان لای حکومت کۆمپانیەکانی پاکەرەوەی سلێمانی جارێکی دیکە هەڕەشەی مانگرتن دەکەن. پێش چەند مانگێکیش کۆمپانیەکانی پاکەرەوە و ژینکە پارێزانی سلێمانی خۆپشاندان و بایکۆتیان دژی پێنەدانی موچە و شایستەداراییەکانیان ئەنجامدا. یەکێک لە کۆمپانیەکانی پاکەرەوە دەڵێت 160 پارەکانیان لە حکومت وەرگرتووە، 140 پاشەکەوت کراوە. ئەوان داوای سەرفکردنی ئەو بڕەپارەی دەکەن کە پاشەکەوت کراوە و هی مانگەکانی 5 و 6 و 7 ئەم ساڵە. ڕاستەکەی خۆی بەڕاستی ئەم قەیرانی داراییە هەر ئێمەی نەگرتوێتەوە کۆمپانیەکانی پاکردنەوە هەموو سەرانسەری کوردستانی گردوێتەوە بۆ هەموو پرۆژەکانیش هەروایە. لە ڕاستیدا ئێمە لەوانەیە بڕەپارەیەک وەرگین پرۆژەی تر هەیە هەر لەوانێت تەجیل کرێ بۆ وەسێنرێ. ئەو ئێمە بڵێ نووسراوی فەرمیمان کردووە کە هەندێ خاڵمانتیان نووسیوە بۆ نمونە کە ئێمە پێشینەکان لە 160 کە بەپێی بڕیارێک کە لە وەزارەتی داراییەوە هاتووە لە 2021ەوە لە 160مان بۆ سەرفەکەن لە 140ەکەیکی بۆمان پاشەکەوتەکەن. ئێمە لە نووسراوەکە نووسیمانەکە یەکەم ئەو پاشەکەوتە لا ببرێ، دووەم پێم وایە لە مانگی 4 2021 پێمان وایە باشتر وایە کە پێشینەکانمان لە کاتی خۆیان بۆ سەرفکەن. خاڵ یەکەم ئەوەیە کە ئەم پێشینانە وەکو خۆی بە تەواتی بدرێت نەک لە 140مان بۆ پاشەکەوتکەن. خاڵی دووەمیژەوەیە کە هاوکاریمان بکەن بڕەپارەی تەواومان بۆ سەرفکەن لە کاتی خۆیان، هەر هیچ نەبێت زیاترمان بۆ سەرفکەن بۆ ئێمە بتوانین خەرجەکانی کۆمپانیا و موچە و وەرشە و پارەی گاز و ئەمانە بتوانین بە تەواتی بین. یەکێکی دیکە لە کۆمپانیەکانی پاکەرەوە تا یەکشەمەی داهاتوو مۆڵەتی بە حکومەت داوە ئەگەر شایستەداراییەکانیان خەرج نەکرێت دەڵێن بایکۆتی کارەکانیان دەکەن. ئەندامێکی لیژنەی شارەوانی لە پەرلەمانی کوردستان دەڵێت ئەم گرفتە تەنها لە سلێمانی هەیە، سەرڕایەوەی پارەی کۆڵ و خاشاکیش تەنها لە سلێمانی کۆ دەکرێتەوە و لە پارێزگاکانی دیکە کۆ ناکرێتەوە. ئەو گرفتە چارەسەر نەکرێت کێشەی ژینگەیی و تەندروستی گەورە بۆ سنووری سلێمانی دروست دەبێت. سەبارەت بە کۆبوونەوەی خۆڵ و خاشاک لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان و بە تایبەتی پارێزگای سلێمانی بەداخەوە ئەمە بۆ یەکەم جار نییە و چەند جارێکی تریش ئەمە ڕووی داوە مشا بۆ گەڕێتەوە کە حکوومەت کەم تەرخەمە و حکوومەتی هەرێمی کوردستان و بە تایبەتی وەزارەتی شارەوانی ئەمە کرێت بە جدی بێتە سەرخەڵ بۆ ئەوەی کە ئەم کێشەیە چارەسەر بکرێت. و ئێمە وەکو لیژنەی شارەوانی لە پەرلەمانی کوردستان سەردانی سەرۆکی شارەوانەکانی سلێمانیمان کرد لە سەرم بابەتە و کاتی خۆیشی کە ژینگە پارێزان بایکۆتی ئەویان کرد کە جارێکی تر ناتوانن بەردەوام بن لە بەرەوەی موچەکانیان پێ نادرێ. ئەو لە وەڵامدا بە ئێمە ئەمە لە مانگی 4 ئەو گرێبەسانە لەگەڵ ئەو کۆمپانیانە کۆتایی دێت و گرێبەستی تر گرێبەستێکی نوێ لەگەڵ کۆمپانیای ترەکەین بۆ ئەوەی بتوانین پابندیان کەین بۆ ئەوەی ئەمە جارێکی تر ڕوو نەداتەوە. بەڵام بەداخەوەتە ڕووی داوە چکە مانگی 4 ئەوە تێپەڕی، بەڵام ئەو گرفتانە هەر چارەسەر نەبووە. بە نزیکەی 10 ملیار دینار حکومەت پارەی کۆمپانیەکانی پاکەرەوەی سلێمانی قەرزارە. ئەوانیش دەڵێن تەنانەت موچەی ژینگە پارێزەکانیش بەشێکی لە حیسابی کۆمپانیا دراوە بۆ ئەوەی کارەکان نەوەستن. ئێستاش داوا دەکەن پارەکانیان بۆ خەرج بکرێت تا جارێکی دیکە بایکۆت دەست پێ نەکاتەوە. ڕامیار عوسمان، کەناڵی پێام، سلێمانی.